بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز، سڵاوتان لە بێوارەتان باش بێت. بۆ هیوایم کە تەندروستی هەموو زۆر باش بێت و بۆم ئێوارەیەش بینەری پرۆگرامی سێوی سەوز بن. کۆمەڵەیەک زانیاری لەبارەی یەکێک لە گرفتە هەرە باوەکان کە دڵنیام هەریەک لێمە پێویستمان پێیەتی کە زانیاریمان لەبارەیەوە هەبێت. پاش کەمێکی تر پزیشکێکی پسپۆر لەسەر ئەو بابەتە گفتوگۆکەین. ئێستاش پێش پێکەوە چینە لای شێف ئەحمەد بزانین بۆم ئێوارەی خواردن چیمان بۆ ئامادەکە. شێف ئەحمەد، سڵاو لێبێ. سڵاو لە تۆ دەروون. ئەم کاتەوە باش؟ چۆنی؟ تەندروستی چۆنە؟ ممنونم، سپاسەکەم. ئەمە خۆ ئامادەو کرد؟ بەڵێ. هەموو جارە ئاوا ئامادەیەکی بۆ زەڵاتەکردن؟ هەموو جارە ئاوا ئامادەیەکی؟ زۆر زۆر تایبەتە. جا خۆی گەر نەشی خۆیت ئاوا سەری کەی. خۆی هەر زیاتر چاوە یعنی زۆربەی ئێستا ڕیستۆرانتەکان خەڵک یان نان بخۆن هەلە پێشا با چاومان تێر بێ ئینجا مەعیدەمان. زۆر ڕاستە. زۆربەی شوێن یعنی ئەبێ ئەم شتانە هەر بۆی بکرێ بەڕاستی. هەموو شێفەکان لەسەرەوە کۆکن لە تەواوی جیهانە کە ڕازاندنەوە گرنگترین شتە. ڕاستە، هەموو کەسێ، بەڵێ. یعنی ئەم خواردنە بێ پێشتر وەکو پێم وتی هەمووی زۆربەی کەس دەڵێ با چاومان تێر بێ ئینجا مەعیدەمان تێر بێ، مەنزەرەیەکی یعنی هەر لە خۆتەوە حەز لە خواردنەکە ئەکەی. باشە، لای خۆمان زیاتر چاوی ئێمە بە چی تێرە بێ؟ ڕاستی خواردنی ئێمە هەر ئەبێ گۆشت و مریشک و ئەو شتانەی لەسەر بێ، سەوزەوات ئەوانە زۆر باخی پێ نادرێ. داشێنەی لەگەڵ یا زۆربەی هەیە کەوچکێ، دوو کەوچک، سێ کەوچک خوا دوای تری ئەگەڕێنێتەوە نایخۆن، یعنی لاقی بە خۆش و ناخۆشیشەوە نییە، بەس هەر زیاتر چاویان لەسەر ئەوی ترە، گۆشت و مریشک و ئەم کامیان زۆرتر شێف؟ تۆ زیاتر خۆت کامیان ئامادەکەی کە؟ وەڵای بەسەر ڕەغبەتی شوێنەکەی، یعنی ئێمە چونکە لە ڕیستۆرانتەکانە ئیشەکەین، چی زیاتر تەڵەبی لەسەر بێ ئەوە زیاتر ئامادە. چی زیاتر تەڵەبی لەسەرە؟ وەڵا تەبعەن گۆشت، دوای ئەوە مریشک، دوای ئەوە ماسی. بەڵێ، یەکەم جار هەموو شتێک سەر گۆشت. هەر بە قۆزی یان بە شێوازی تریش؟ بە قۆزی ئەخورێ و بە تکە ئەخورێ و بە ستێکی گۆشت ئەخورێ و یعنی ئینجا دوای ئەوە ئەوانە کە نەما ئینجا سەر تکەی مریشک، ستێکی مریشک، chicken شاو، chicken curry و ئەم خواردنانەی تر کە هەیە fast food ە. زۆر باشە. زۆر جارم پرسیارە کەم، ئەڵێم بە خۆشحاڵی و ئێستا ئێمەش زیاتر ئەو گرنگی ئەین بە جۆراوجۆرکردنی خواردن، ئەوەی کە بۆ نمونە گۆشت تەنها ئێمە نایکەین بە قۆزی یان بیبرژێن، ئێستا شێوازی جیاوازتر هەیە، steak هەیە، زۆر شتی تر هەیە کە ئێمە ئەمانە تا چەند خەڵک حەزی بێت، یان ئەوانەی کێنەر حەزیان لە قۆزی و برنجی کوردی و فاسۆلیا و ئەمانەیە. چی لێ هاتووە کە کابرا ئەچێتە مەطعەمێک کۆنانە خوا، لە پێش ئاڵێ قۆزیەکم بۆ بێنە، ئەڵێ نەماوە، ئینجا گەڕێ بە دوای fast food ەکانە، ئینجا چێ سەر steak، بڵێ steak steak نەم، ئینجا گا بە تکەی گۆشت، ئینجا دوای تکەی گۆشتەکە ئیکا بە ئەنی هەتا گۆشت وەستا بێ. ئینجا چێ سەر مریشک، مریشکەکە زانی حەزی لە شتێ نەبێ، ئینجا ئیکا بە ماسی، ئینجا ئیکا بە شتێکی تر. زۆر باشە، پێمان بڵێ ئەمڕۆ چیمان بۆ ئامادە کەین؟ ئەمڕۆ ئیشەڵا steak ی مریشکمان هێناوە، steak حازرەکەین، سنگی مریشکمان هەیە بە سنگ ئەیکەین. خۆ ئەم خواردنانە دەروونخان ڕاستی ئەبێ پێشتر پێشوەختە تەخمیر بکرێ. واتە خۆش کرا؟ بەڵێ، خۆش بکرێت بە سلیڤانێ، شتێکی قەپات بێت و بچێتە ساردکەرەوەیەک بۆ ماوەی سەعاتێ 2 سەعات، ئینجا دواتر بەکاربێنێ. بەس سالێمە لەبەر بیرەنان و لەبەرەوەی چاوی کامێرامان لێ دیار بێ، خەڵک یعنی شتێک وەرگێ. بزانێت چۆن ئامادەکرێ. بەڵێ. ئینجا پێم بڵێ، ئێستا خەڵک زۆر زۆر بە تایبەتیش کابانەکانە بینین کە زۆر steak دروستەکەن، هەم بە گۆشت هەم بە مریشک. ئەمەی تۆ ئەمڕۆ چ جیاوازێکی هەیە؟ جیاوازیەکە یعنی هەر کەسە و خواردن ڕەغبەتە، یعنی ڕاستە، دەسیاویشە. بەڵێ، سا هەیە و خواردن هەر ئامادەگاتۆ لاچێ بە نوعێکی تری بەکاربێنێ، شتێکی تری بۆ بەکاربێنم. من ئەوەی کە بۆی بەکارێنم ڕاستی بیبەری ڕەشە، خوێیە، پۆل بیبەرە، سیری بۆ درێ، ماجیە، ئەم دۆشاوەمانە ئێستا لە هەموو مارکێتەکانە یان ئەتوانی خۆشە بۆی حازرکەی، تونە. دۆشاوی تون. بەڵێ، تونە لەگەڵ خەردەل. هەر دۆشاوی بیبەری تونە؟ بەڵێ. دۆشاوی تەماتە نییە، دۆشاوی بیبەری. بیبەری تونە، بەڵێ گیان. ئەمەش هەر پۆل بیبەر، ئەویش هەر تونە لەگەڵ خەردەل. ئەمە پێکهاتەکانیەتی لەگەڵ ئەوانە لە ناو زەیتێکە خۆشیەکەین. وەکو پێم وتی ئەتوانین هەڵیگری 1-2 سەعات بۆی تام وەرگرێ، لەگەڵ ئەم سەوزەواتانەشی بۆ سوورەکەینەوە و ئامادەیەکەین. زۆر باشە. اینجا پێمان بڵێ، وردە وردە دەست پێ بکەم، جا پێم خۆشە بزانم کە بۆ زەڵاتەکە تەماتە و کاهوو بەکارێنی لەگەڵ گوێزەر یان گوێزەرەکەش بۆ steak ەکە بەکارێنی؟ سووری شەکەین و لەگەڵ زەڵاتەکە، زەڵاتێکی وادانانە یعنی بڵێ بەجیا بێ لە سەحنێکی قاپێکی ترابێ، بەس تەنها و تەنها لەگەڵ قاپتەسە قاپی steak ەکە بۆی حازرەکەین. هەر ئەوەنە؟ بەڵێ. باشە، تا چەند شێوازی سوورکردنەوەکە شێف گرنگە بۆ steak؟ وەڵایی شێوازەکەی بەقەی حازرکردنەکەی بێ گرنگ بێ. ڕاستی ئەمە کابیسەی خۆی ماڵێکی هەیە لەسەری دانی بۆ ئەم steak ە نەچێتەوە ناو یەک، چونکە لەسەر ئاگر بێ ئەچێتەوە یەک، بچووگە بێتەوە. ماڵەیەکی هەیە ئەیخەیتە سەری. بۆ ئەوەی کە. قەبارەی خۆی بگرێت. بەڵێ ڕێک ئێستا ئەم قیاسی خۆی نە بچووکەکە نە کەمەکات بگرە گەورەترە بێت بەس بچووک نابێتەوە. باشە ئەمە یەکەم جارە ئەو با بڵێین بیبەرە وەکو دۆشاو وایە با بڵێم دۆشاوی بیبەر. شێوازی لەش دۆشاوی بیبەرە چێوە نیە شێف؟ بەڵێ ڕاستە. یەکەم جارە ببینم لە خواردنە تامی زۆر تونە یان باشە؟ تونە وەڵا ڕاستی بەڵێ هەر حسابی بیبەرێکی fresh بکە کەی خۆی. باشە من کێشەم نیە لەگەڵ تونیە بەڵام بزانین ئەگەر کەسێک حەزی بە تونی نەبێ لەم حاڵەتە چی بکات و بیشێوێ ستێکەکەی وەکوی شێف ئەحمەد بێ؟ ئەتوانێت تەنها دۆشاوی شلەی تێکا دۆشاوی تەماتی احتیادی ئەتوانێت ئەوە بەکاربێنێت توانێت بیبەری ڕەش لابا یعنی ئەمەش بەپێی ڕەغبەتی کەسەکەیە تا تۆ توانی ئەوەنەی تێکەی کە تامی خواردنەکە و لە دەست نەیات ئەتوانی ئەوەنەشی تێکەی کە یعنی کە بی خۆی هەستکەی بیبەرە خواردووە. کەواتە بۆ بەهاراتەکان کێشە نییە وەنیە شێف بە هەر شێوازێک خۆمان حەزمان پێیەتی؟ پێم وتی حەزی کەسەکە چۆنە بیبەری ڕەشی حەز لێ نییە توانێت تێی نەکات توانێت سپی بەکاربێنێ بیبەری سپیمان هەیە یعنی بەو ڕادەیە نییە کە بڵێی ئەمەنە تون بێت ئەو تۆزێ شیرینیەکی تایە بیبەری سپی بیبەری سپیش یعنی ڕاستی کە بەکاریە لە زۆربەی شوێنە خۆی ئەساسی ئەساسی کە بەکاریە بیبەری سپی وەکو بۆنسات بڕێ بەکاربێنێ باشە. بۆنسادی زۆر زۆر کەمەکاتەوە ئی خواردن. تەنها بۆ مریشک یان بۆ بابەتی تریش؟ بۆ گۆشتیش ئەتوانی بەکاربێنی. بەڵێ. ئەتوانی بۆ گۆشتیش بەکاری بێنی بەس یعنی ئیلاقی بەسەر بۆن ساردەکەوە نیە گۆشت خۆمان ئەزانین بۆن ساردێکی وای نیە یعنی بۆن ساردەیە وەکو مریشک نیە. بەڵێ من سنگی مریشک زیاتر ئەیات ئەمە ئێستا ئەمە ستێکەکەمان بەم شێوازە چاک کردووە ئەمە بیبەری ڕەشی لێین باشە. دە من ئەگەر خواردنێ زۆر خۆش بێ شێف ئەڵێم خوێی زۆر تێکەن لەبەرئەوەی من سوێری زۆر ئەخۆم بەس هاوکارانم هیچیان نایخۆن با خواردنەکە هەمووی بۆ من بێ. هاوکارانیش ئەڵێن دەستمان پێ کردەوە. ئینجا ئەمڕۆ خواردنەکەش زۆر تونە نازانم هاوکارانم حەزیان لە تونیە یاخود نا ئەوە بەشێکیان ئەڵێ حەزمان لە تونیە کەواتە کێشە نابێت. تا چەنێک ئەتوانی بیبەری تونی بۆ زیاد بکەم؟ ئێستا ئەم تونیانە زۆربەی جار پزیشکی بەڕێز بزانین ئەویش ئەگەر نەیخوارد فێری تونیەکەین ئەمڕۆ. تونی ڕاستی لە ناو فڕنا یان لە ناو سورۆکردنا زۆر ئەو تونی خۆی وەرناگرێ کە سوورە کردەوانێ یعنی کەمە بێتەوە زۆریش سا ئەمە چەندێکی بڵێ ئەمانەی کە پیامانە کردووە کەم یەکاتەوە. باشە شێف ئاماژەت بەوە کرد کە ئەتوانیت بۆ نمونە چەند کاتژمێرێک چەند خولەکێک دایبنێ بۆ ئەوی کە تامی خۆی بگرێ تۆ ستێکەکە ئێستا لە ناو زەیتا دانێ وەنیە بۆی دوای وەکو گرێلێکی لێبێت یان ئەگەر پێچەوانش بێ بۆ منە زەیتەکە بکەینە ناو تاوەکەەوە و ئەوە ناکرێت؟ ئەوەش ئەکرێ بەس ئێستا سەیرە من کە ئەمەم واوت لەبەر چی زیاتر لەبەر ئەوەی عەفو لەبەر تەخمیرکردنەکەی چونکە بە وشکی ناکرێ ینی ئاوا هەڵیگری ئەبێت تەخمیری بکەیت ئەوی زەیتەی پێوە بێت. ئێستا ئەمەش ماجیەوە نییە؟ بەڵێ. زۆر باشە. کەواتە شێف وەکو ئاماژەت پێکرد هەر کەسێک حەزی لە هەر بە بڵین داو دەرمانێک بێت حەزی لە هەر بابەتێکیش نەبێت ئەوانی کە توێسە ئاماژەت پێکرد ئەتوانێت کە خۆی زیادی نەکات بەپێی حەزی کەسەکان خۆیان حەزە خواردنەوە یعنی حەزی کەسەکە چۆنی بێتوانێت ئاوا ئامادەیکە جا خەردەلە بینم خەردەلەکە ئەویش زیادیەکەی لێرە؟ بەڵێ. باشە ئەو بۆ چییە؟ هەر بۆ تام و بۆنەکەیەتی یان؟ هیچ تام و بۆنە بەڵام خەردەل سەبەبی ڕئیسی خەردەل کە بەکاریەت لە بۆ شتی برژاندن زیاتر سەر خەڵوز زیاتر هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ڕەش نەبێ خواردنەکە نەسووتێ. نەسووتێ؟ ئەو ڕاگری لەوە کە خواردنەکە و بسووت نەسووتێ یعنی. هەم بۆن سادی خواردنەکەشە نایەڵێت هەم بۆ سەر تاوە بێ بۆ سەر خەڵوز بێ ناهێڵێ خواردنەکە و بە شێوەیە کە سووتانی پێوە دیار بێ باوا بڵێین. ئەمە یەکەم جارمە ئەو زانیاریە بزانم. بەڵێ زانی چۆن ئێستا زۆربەی کەس شتەکان بەکارێکە وەکو پێشتریش پێم وتی سا لە زۆربەی شوێنەکانە بیبەری سپی بەکارێنن چۆن ئەزان خوێ بۆ سوێریە بیبەری ڕەش بۆ تونیە بەڵام بیبەری سپی زۆربەی کەس بەکاریەنێ کە نازانێ هۆکارەکەی سەرەکیەکەی چیە بەڕاستی. باشە پێمان بڵێ چیە؟ بیبەری سپی ها پێشم وتن ئاماژەم بۆ کرد بیبەری سپی تون نییە ڕاستە ناوی بیبەری سپیە بەڵام تون نییە عین تونیکی وان نییە وەکو بیبەر ڕەشەکە کە بیخۆی هەستی پێ بکەیت باشە. بۆن سادەکەی خواردن ناهێڵێ بە هیچ ئەگەر بمانەوێ بۆن ساردی خواردن نەهێڵین ئەوە توانی دوو ڕێگا توانی خەردەلی بۆ بەکاربێنیت ئەتوانی بیبەری سپی. وەزام خەردەل بۆ کەسانە باشە کە خواردن لەسەر ئاگر دائەنێن و بیریانەچێتەوە. سووتێنێ ئیتر ئاوا بڵێ سەعاتێ لەسەری بێ وەڵا ئەوەتر. کەوایە ئەمە بابەتێکی باشیش بوو کە بچمە ناو بە بڵین تەوەری ئەم ڕۆمانەوە ئینجا شێف با بپرسم لەگەڵ بیرچوونەوەیە بینێ چۆنە تۆ لە بەرەوەی شێفی تۆ ئەبێ دایمەن ئاگات لە خواردنەکانە بێ. ڕاستی ئێستا ئەمە کە خۆمان ئیشەکەین دایمە کێشەکەمان ئەوەیە کە شتێکی تێکستا نەفرێک لەگەڵ لاواسی گوێ لە دەنگم بێ دایمە عیدەمە بۆڵە ئەوە مالا پیزاگاتە فڕنەگۆ بڕاگە دوای کە دەرێت و سوتاوە ئەم بۆ ئەڵێ بەخوا لە بیرم نەمابوو زۆر یعنی شتیوانە زۆر تووشە بێ. کەواتە ئەم شتە تەنها لای کەسێک و دوان نییە لەوانەیە بڵێین زۆرینەمان ئەم گرفت و ئەم کێشەیەمان هەیە. من ئێستا پێش بەرنامە بۆ قەڵەمێکە گەڕام قەڵەمەکە لای خۆمە بوو بینی بووشم. بەس هەموو هاوکارانمم سەغڵەت کرد بۆ قەڵەمێک و کەچی دوایەوە قەڵەمەکە لای لەبەر دەمی خۆتا بوو. ڕاستە کەوایە ئەمڕۆ تەوەری ئەمڕۆمان باس لە لەبیرچوونەوەکەین بزانین کە گرفتەکە چییە و ئایا نیشانەکان لە ئێمە چۆنە ئایا ئەم بابەتانە کاتیە یاخود ئەکرێت بە بەردەوامی لەگەڵمانا بێت و چۆن بتوانین کە چارەسەری ئەم گرفتە بکەین شێف من ئێستا بەجێت هێڵم ئەچمە لای زۆر بەڕێز دکتۆر ڕزگار حامید کە بەڕێزیان پسپۆری نەخۆشیەکانی مێشک و دەمارن فەرمونە لای من بۆ ئەوەی کە تاوتوێ ئەم چاوەرە بکەین دکتۆر گیان ئەگەر فەرمووتە لای من سوپاس دەکەم زۆر بەخێر بێ سەرچاوەکانم بەخێر بێ سەرچاو تۆ چۆنی دەنگ و باسی تۆ لەگەڵ شێف ئایسە باسی بابەتێکمان کرد. ئەڵێ هاوکارێکم هەیە کە پیتزا کاتە ناو فرنەوە دواتر بیری ئەچێتەوە بچێ بەلایە. ئەوە شتێکی زۆر شایە. زۆر ڕاستە لای و خەڵکی شا زۆرە ئینجا کەواتە با بپرسم خۆی یادگای خود memory خۆی چییە و ئایا لە چ حاڵەتێکە ئەم بابەتە نۆرماڵە ئێمە بڵین هیچ کێشەیەکمان نیە و لە چ حاڵەتێکی چایترەما بێ بە گرفت بۆمان. بەڵێ زۆر سپاس بۆ میوانداریان خان زۆر سپاس. پێشەکی کە پێشی بێنە سەر باسی یادگە ئێمە کە ئەڵێن مرۆڤێک ئیدراکی هەیە ئیدراک لە شەش بەش پێکێ کە پێوترێ cognitive domain ی پێڵێن یەکێکیان زاکیرەیە کە پێوترێ memory یا یادگەی بەشەر یادگەی بەشەری ژەگەر ئێمە تەسنیفی کەین لەبەروی کە چەند شوێنێکی زۆر لە ناو مێشکا بەرپرسە لەوەی کە یادگەی ئێمە خەزنکە بۆیە بەشەکانی یادگە زۆر جیاوازە و بەپێی ئەو شتانی ئێمە لە بەریەکەین تەسنیفەکرێ بۆ چەند بەشێک ئەو یادگەی کە زۆر کورخایەنە بۆ نمونە کەسێک شتێکت پێڵێ ئەو سانیەیە ئیتر چەند سانیەکە و ئەڕوامە پێوترێ short term memory. هەنی یادگەی ترمان هەیە کە زیاتر لای ئێمە ئەمێنێتەوە ئەوە پێ ئەوترێ long term memory. ئەم long term memory یە کە عادەتەن زاکیری ئێمە شتی تیاوە خەز نەکرێ و ئەمیش تەسنیفە بێ بۆ دوو بەشی سەرەکی. بەشێکیان ئەو بەشەیە کە ئێمە خۆمان تیایا بەرپرسین لەوەی کە خەزنی بکەین یانی ئێمە مهتەمین بەوەی کە ئەو زانیاریانە خەزن بکەین کە پێوترێ implicit memory و جۆرێکی ترمان هەیە کە ئەمە ئێمە دەستمان تیایان نییە یعنی بمانەوێ نەمانەوێ شتەکە فێر بووین وەکو چی وەکوانی کە procedure ن یعنی تۆ سایەقی هەرەوەنە فێر بوویتە کە چوتە ناو سیارەکە و نازانی چیەکەی هەرو دەقێکسە گێڕەکە گۆڕیت و سیارەکە ڕوات و بۆشەوە یا وەکو لە کاتێک مەلەکردنی مەلەکردن بەو شێوەیە مەلەکردن بۆ نمونە هەنێک لەو ڕیازانەی کە ئەیکرێ وەکو تێنسی سەر مێز و ئەم جۆرە ڕیازانە ئەمە لەبەری procedure ێکە تۆ هیچ بیری لێ ناکەیتەوە هیچ جوودێکشی لەسەر ناکەی پێشتر فێری بووی ئەمە بەشێکە بەش ئەو بەشی تریان کە ئێمە پێویستە جوودێکی بۆ بکەین تەسنیفەوە دوو بەش بەشێکیان حەقائیقە تۆ مەسەن هەموو کەسێ زانێ زستان ساردە یانی تۆ گەر کەسێک تووشی ئەلزایمەریش بووبێ لێی پرسە پێی بڵێ بڵێ زستان مەفروزە چۆن بێ ڵێ ساردە ئەمە حقایقە تۆ مەسەن ئەم کەسێک ئەگە کورد بێ ڕەنگە بزانێکە ڕاپەڕینەکە ساڵی چەند بووە بۆ منە کیمیابارانی هەڵەبجە ساڵی چەند بووە مە کۆمەڵ حقایقە زۆر گرنگەکان زۆر زۆر گرنگەکانە کە ئێمە بمانەوێ نەمانەوێ چۆتە یادگەمان و ئەمە بە شێوەیەکی دائیمی ئەمێنێتەوە و لە زۆر حاڵەتی دەگمەنە ئەڕوا. ئەو بەشەی تری کە ئەمێنێتەوە پێی ئەڵێن episodic memory. Episodic memory ئەو ئەو یادگەیەیە کە ئێمە لە ژیانی ڕۆژانەمانا خەزنی ئەکەین و لە دەستی شێین. خەزنی ئەکەین و لە دەستی شێین بە پێی گرنگی ئەو ڕووداوانە بۆ ئێمە کە ئێمە خەزنیان ئەکەین. جا هەر موشکیلەیەک ئێمە بە تایبەتی کە لە گەنجا هەمان بێ موشکیلە لەم episodic memory یایە کە ئەمە کۆمەڵێک هۆکار و کۆمەڵێک نەخۆشی و کۆمەڵێک بابەتی تر وا ئەکا کە ئێمە کەسێک بۆ کەسێکی تر بگۆڕێ. کەواتە پرسیارە گرنگەکە لێرە ئەوەیە ئەکرێ ئێمە یادگاری مناڵیمان هەمووی لەبیر بێت؟ یاخود ئەگەر هیچیمان لەبیر نەبێت ئەمە گرفتە؟ ئەمە خۆی خەلەلەکە لێرایە؟ یاخود ئەم بابەتە چۆنە ئێستا چونکە من لەوانەیە بڵێم خۆم یەکێکم لەوانەی کە هیچ یانی زۆر شتی زەقیشم تەنانەت بیر ناکەوێتەوە زۆر جار هەیە کەسەکان زۆر جار هەیە تەنانەت ناوی کەسەکان هەندێک جار هەیە دکتۆر کەسەکە بینی ئەڵێی بینیومە. بەس نازانم لە کوێ بۆ نمونە نازانم ناوی چییە لەوانەیە زۆر مامەڵەشت لەگەڵ کردبێ ئەمانەش بە هەمان شێوە ئەو بابەتەیە کە ئێستا ئاماژەت پێ کرد یاخود ئەمانە گرفتی گەورەترن؟ بەڵێ. بە نیسبەت ئەوەی کە تۆ لە کاتی ئەو event انەی سەردەمی مناڵیت بیر مابێ یا بیر نەمابێ ئەمە چەند فاکتەرێکی هەیە. ئەگەر تۆ کەسێکی ساغ بیت و هیچ نەخۆشیەکت نەبێت و هیچ موشکیلەیەکی تریشت نەبێ ئەکەوێتەوە سەر ئەوەی تا چەندێک ئەو ڕووداوانە کە تۆ پێشتر لە مناڵیا ڕوویاوە عاتفیەن conditioning بووە یانی چۆن؟ زانایەکمان هەیە پێڵن پاڤلۆڤ جۆرێک لە memory دۆزیوەتەوە کە پێ وترێ conditional memory ئەم زانایە سەگێک یەنێک هەموو ڕۆژێک جەڕەسێک لێیات و پارچەی گۆشتیاتی چەند ڕۆژێک ئەمە تاقیەکاتەوە دوای ئەوە سەگەکە وا ڕاهات و هەرچ کاتێک بێڵەکە لێدرا ئەبێ گۆشتی بۆ بێ لیک بەدەمیاتە خوارەوە بۆی دوای ئەوە سێرەکات بێڵەکە لێیە ئەچێتەوە سێرەکا سەگەکە بە بێ ئەوەی گۆشتەکەشی دنیوێ لیکەکە بە دەمیایەتە خوارەوە. ئەمە پێی وتە حاڵەتەکە پێی وترێ conditioning. ئەگەر ئێمە ئەم ڕووداوانەی پێشووتر ئەوەنە بەلامانەوە گرنگ بووبێت و چووبێتە long term memory مانەوە ئەگونجێ بیرمان بکەوێتەوە. بەڵام ئەوەش بزانین بە پێی مروری زەمەن ئێمە چۆن مەعلومات خەزنەکەین ئاواش ئەبێ مەعلومات لە مێشکی ئێمە بڕوا. یانی چۆن ئێمە مەعلوماتێک خەزنەکەین کە پێی وترێ storage of the memory ئاواش حاڵەتێکمان هەیە پێڵێن habituation پێویستە ئەم مەعلوماتانەی کە بۆ ئێمە گرنگ نین یا وەکو ئێمە جارێک تر نەچوینێتەوە سەریان لە بیرمان بچێتەوە. بۆیە شتێکی زۆر ئاساییە سەردەمی مناڵی ئێمە کەسەکان بە شکڵ بیانناسینەوە چونکە ناسینەوە بە شکڵ ناچێتە بابی memory یەوە ئەچێتە بابی domain ێکی ترەوە کە پێی وترێ attention ئێمە کەسەکان دەموچاویان ئەناسین. باشە کەس هەیە بە تەمەنە ئیشەڵا هەموو لایەک تەمەن درێژ بن کەسی وا هەیە 60 ساڵ 70 ساڵە هەموو با بڵێن ڕووداوەکانی ژیانی خۆی لەبەرە ناوی هەموو هاوڕێکانی خۆی هەر بیر ماوە بۆ نمونە زۆر ڕووداوی ورد هەیە کە لەبیری لەبیرێتی بەڵام زۆر گەنج هەیە بینین بۆ نمونە 30 35 ساڵە لەوانەیە گەر زۆر بابەت هەیە لێ بپرسیت هیچ لەم بابەتانەی بیر نەمێنێ. ئەگەر بەراوردێ بکەم لە بەینی ئەم دوانەیا ژیان کردن وا ئەکات کە بەم شێوەیە بێت یاخود نەخێر مێشکی کەسەکە بونیەتی کەسەکە خۆی بەم شێوەیەیە. بەڵێ. پێش ئەوەی بێینە سەر ئەوەی جیاوازی پیرێک و گەنجێک چییە، ئەبێ ئەو هۆکارانە باس کەین کە بێتە هۆی کەسێک episodic memory موشکیلەی تیا دروست بێ و ئەو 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 یادگەی کە ئێمە بەهۆی event ەکانی ژیانی ڕۆژانەمانی تیا خەزن کردووە. ئەگەر تەسنیفی بکەین بەو نەخۆشیانەی کە جەسەدین و ئێمە وامان لێکا یادگەیەکی خراپمان هەبێ بەس زۆر بە بەسیتی شەکرەیە زەختەیە زەختە نەخۆشیەکانی مێشکە بە تایبەتی کەسێک جەڵدە لێیا بێ ئەو نەخۆشیانەیە کە بۆ ئەبینە هۆی قەڵەوی ئەو کەسانەی کە تووشی خەمۆکی بوون زیاتر ئەگونجێت تووشی ئەم حاڵەتەن ئەوانەی کە خەویان مەزبووت نییە ئەو نەخۆشانەی کە جۆرێک لە دەرمان وەرەگرن کە بێتە هۆی زاکیریان بە جۆرێک لە جۆرەکان تێکچێ و چەنەها دەیان هۆکاری تریشمان هەیە کە کەسێک یادگەیەکی خراپی هەبێ. ئایا ئەو پیرە بۆچی باشترە لە کەسێکی گەنجتر؟ پرسیارەکە لەمایە ئەگونجێ ئەم کەسە کە مامەیەکی پیرە یا وەکو دایەکی پیرە ژیانێکی تەندروستتر ژیابێ لەم کەسەی کە هەیە و ئەوەشمان بیر نەچێ و یادگەی بەشەرەکان لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێت بۆ نموونە هەر لەبەرکردنی ناوەکان لە مێشکی بەشەرێک بۆ یەکێکی تر ئەگۆڕێ هەنێ کەس هەیە زۆر زۆر زیرەکە لە لە لەبەرکردنی ناوەکانە بە عەکسەوە بۆ هەنێشی تر هەیە بۆ بۆ هەنێ skill ی تر هەیە زۆر زۆر لاوازە بۆ نموونە هەنێک بە تایبەتی ئافرەت لە زمانا زۆر زۆر باشن. بە عەکسەوە پیاوان لە زمانا زۆر زۆر زەعیفن بەڵام لە لە کاری فیتەریە یا وەکو ئیشێک کە skill بێت و فێربن زووتر فێرەبن سایەقی زووتر فێرەبن ئەمە یەکێتەوە و لەبەروی کە زۆر هۆکاری تر هەیە وا ئەکا ئەم بەراوردە ڕاست دەرنەچێ بۆیە ناتوانی باشە قەراری لەسەر بی. کەوایە پرسیارێکی تر ژیان کردن لە شوێنی قەرەباڵخ و لە شوێنی با بڵێین هادئە با بڵێین گەر جیاوازی بکەم ئەم جارە لە نێوان شار و لە نێوان گوندەکانە ئەمە تەنها با بڵێین لە چوارچێوەی کوردستانە بچووکی ناکەمە بەڵکو بۆ هەموو جیهان ئەگەر بەم شێوەیە بێت لە شارە قەرەباڵخەکانە ژیان کردن و سترێسی مێشک و زیاتر هیلاک بوون و ڕاکە ڕاک بە دوای ئیش و بە دوای جێی سەکەن و زۆر بابەتی ترەیە کە ئێمە لە نێو شارەکانە ئەیبینین بە پێچەوانەوە ئەم بابەتانە لە نێو گوندەکانا نابینین. ئایا ئەم ژیان کردنەش بە هەمان شێوە کاریگەری لەسەر با بڵێم مێشک و دەمارەکانی ئێمەیە لەسەر memory و لەسەر خەزنکردنی ئێمە هەیە؟ بە تەئکید. چەنەها هۆکارمان هەیە کە هۆکاری حلکراون و زۆر زۆر بەسیتیشن، ئەکبێتە هۆی کە ئێمە کەسێک وامان لێبێ هەست کەین بڵێین تووشی ئەلزەهایمەر بووین. یەکێک لەوانە خراپ خەوتنە. کەم خەوی بە پێی ئەو عومرەی تۆی. تیای تۆ مەسەلەن کەسێک لە 20 بۆ 40 ساڵە مەفروزە کەمتر لە 7 سەعات نەخەوێت لە شەو ڕۆژ و مەفروزە لەو کاتەشا بخەوێت کە سەعاتی بایۆلۆجیەکەی خۆی داوای ئەکا یانی تۆ ناکرێ هەموو ڕۆژێک لە پێنجی بەیانی بخەویت تا دوانزەی نیوەڕۆ ئەمە پێی ناوترێ خەوێکی تەندروست و ئەمە هۆکاری یەکەم خەو هۆکاری دووەم خەمۆکیە خەمۆکی یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی ئەوەی کەوا لە ئێمە بکا کە memory ێکی زۆر زۆر خراپمان هەبێ شتەکانمان بیر چێتەوە بە تەواوەتی ژیانمانەوە بێ. سێیەم شت سترێسە. سترێس لەبەرئەوەی کە کۆرتیزۆڵ کە دەرەدرێتە ناو خوێنەوە شوێنێکمان هەیە لە مێشکا پێڵن hippocampus هەرچی ئەو memory یانەی کە ئەچێتە long term ەوە پێڵن consolidation یانی ئێمە کە شتێک فێر ئەبین بۆ ئەوەی کە بچێتە long term ەکەوە بچێتە یادگە درێژخایەنەکەوە پێویستی بە خەوە لە کاتی خەوە ئەو پرۆسەیە ڕووە بۆیە باشتر وایە قوتابیەک تۆ مەسەلەن سەعیەکا باشتر وایە خەوێکی زۆر باش بەسەر سەعیەکی زۆر باشا بکا ئەگەر خەوەکەی بەسەرا نەکا ڕەنگە ئەو consolidation ە ڕوونەیا جا ئەم شوێنە کە پێوترێ hippocampus هەنێ خانەی دەماری تیایە کە بیزات کۆرتیزۆڵ لێیانە بۆیە ئەو سترێسە زۆری کە لە ژیانی ڕۆژانەی شاری قەڵەباڵغا هەیە وا ئەکا زیاتر تۆ معەڕەز کا بۆی کە تۆ یادگەیەکی خراپە هەبێ. هۆکارێکی تر لە لە دێهاتەکانا ژمارەیەکی زۆر کەس کەم خەڵکی تیایە هەمووی یەکتری دەناسێ و هەمووشی پەیوەندییەکی ئیجتیماعی بەهێزیان هەیە یەنی ڕۆژانە قسەیەکی زۆر ئەکەن ڕۆژانە گونجێ کۆمەڵێک ئیش و کار بەیەکەوە بکەن کە ئیش و کاری جیاواز بێ ئەمەش وا ئەکا ئەم کەسانە یادگەیەکی بەهێزتریان هەبێ ئەوانەی کە social نین و زیاتر دوورەپەرێزن زۆر زیاتر معەڕەزن لەو کەسانەی کە social ن بۆی تووشی لەبیرچوونەوە بن و یادگەیەکی خراپیان هەبێ و یاسایەکیشمان هەیە ئێمە ئەگەر بتەوێ کەسێک یادگەیەکی بەهێزی هەبێ ئەگەر بە شێوەیەکی زۆر زۆر بەسیت باسی بکەین ئێمە memory بەشەر چۆن دروست دەبێ دەمارەکان ئەبێ ئاواهی پێوترێن synapse نیورۆنەکان synapse یان هەیە ئاوا چنگەکەن بەیەکە کاتێک کە ئێمە شتێک فێر ئەبین یەکەم جار ئەگونجێ ئەم چڵ و پۆپانە بە سێ چوار چڵ و پۆپەوە بنووسێت بنووسێت لەو بەینەیان neurotransmitter مان هەیە هەتا ئەو neurotransmitter انە زیاتر بە دەربدرێ ئەم bond ە زیاترە بێ وەکو چیمەنتۆی زیاترەی بێ هەرچ جارێک ئێمە ئەم ئەم مەعلوماتە لە مێشکمانە دووبارە کەینەوە زیاتر bond ەکە بەقوەتە بێ تا وای لێ چڵ و پۆپی زیاتری بۆ دروست دەبێ. هەتا ئەم چڵ و پۆپانە زیاتر دروست ببێ کەسەکە یادگەیەکی بەهێزتری هەبێ. کەواتە عیلم ئەمەمان پێ ئەڵێ ئەگەر تۆ ئەتەوێ یادگەیەکی بەهێزی هەبێ ئەبێ لە چەند ڕێگایەکی جیاوازەوە زانیارەکان کۆ بکەیتەوە. بۆ نموونە ئەگەر شتێکت بەس خوێنۆتەوە سبەینێ هەمان شت دووبارە بکەرەوە. ئەگەر بە دووبارەکردنەوەکە بۆ کافی نییە بێنە بە ڕەسم جارێک تر بیکێشە. ئەگەر بە ڕەسم ئاستەکەی هێشتا هەر کافی نیە بێنە تەخەیولاتی بۆ بکە و بیکە بە story یا وەکو mnemonic ی بۆ دانێ هەموو ئەمانە وا ئەکا کۆمەڵێک لق و پۆپی زیاتر بۆ ئەم دەمارە ڕاگەیاندنانە دروست بێ یادگەیەکی زۆر زۆر بەهێزتری بۆ دروست بێ. کەواتە لە چ حاڵەتێکا بترسین؟ لە چ حاڵەت. لە چ حاڵەتێکا بترسین؟ ئێستا من ئەم قەڵەمە پێش بەرنامە وزەم ئاگادار بووی هەموو ستۆدیۆ ئەگەڕێن بۆم قەڵەمە و قەڵەمەکە لێرەیا بوو و بینی بووشم بەڵام بەڕاستی نەمەزانی لە کوێیە نەئەچوومەوە وەکو کورداری خۆمان لێ نەئەچوومەوە سەری ئینجا ئەم حاڵەتانە کە ئێمە ئێستا باسمان کرد ئەمانە حاڵەتی مەترسیدارن یاخود لە چ حاڵەتێکا ئیتر ئەمە ئەبێتە گرفتێک و پێویستەکا کە ئێمە بچین بۆ لای پزیشک. بۆ لای پزیشک. بە شێوەیەکی گشتی ئێمە کە شەکوا ئەکەین لە memory خۆمان تا ڕادەیەکی زۆر وامان لێ ڕۆژ بە ڕۆژ سیقە بە خۆمان کەم ئەبێ. ئەم حاڵەتەش وا ئەکا زیاتر حاڵەتەکەمان سترێسمان زۆرتر ببێ و حاڵەتەکەمان خراپتر ببێ. کەواتە بیوەستێنین. سترێس زۆر سترێس شتێکە یانی لەگەڵ هیچ دۆستی هیچ شتێکی سەحەت نیە یانی هەموو شتێکیش خراپەکە بۆیە وامان لێکا زیاتر بۆیە لە لە زۆربەی حاڵەتەکانا زەرورە تۆ پزیشکێ بدینی بەڵام ئەگەر زۆر گەنجی پێویست بەوە ناکا چونکە کۆمەڵێ هۆکاری زۆر زۆر وازح هەیە تۆ ئەتوانی حەلیان کەی کۆمەڵێ نە قسەیە گونجێ لە بەشەرا هەبێ وای بۆ نمونە گەر کێشەی غودەت هەبێ غودەی تەمەڵە هەبێ گونجێ ئەوت بۆ دروست بێ ڤیتامین بی 12 و کەم بێ ڤیتامین دی سری کە عالەم هەمووی کەمیەتی ئەوە یەکێکە لە هۆکارە هەرە ڕەئیسیەکان کە واکە تۆی memory ێکی زۆر زۆر خراپە هەبێ یا هەنێک لە کانزاکانی تۆکو ڤیتامین ئی ئەمانە گونجێ کەسێک نەقسەکی هەبێ چەنە زۆر زۆر زەحمەتیشە یا ڤیتامین بیەکانەوانەی کە گۆشت ناخۆن و vegetarian و ئەم بابەتەن ئەوانە زۆر بە ئاسانی ڤیتامین بی دوانزە و بی شەش و بی یەک و ئەوانەیان کەمە بێ ئەمە توانن بە شێوەیەکی زۆر زۆر ئاسان عیلاج بکرێن و لەسەر و هەموو شیوە تۆ توانین گەر خۆتا دانیشی یا پزیشکێک یارمەتی و بە دیاری بکە ئایا تۆ خەمۆکی هەیە یان نا چونکە خەمۆکی لەسەر و هەموویانەوەی خەمۆکی شەرت نیە تۆ هەر دانیشی ئەم ڕۆژێ بگریت هەر ئەوە نی کە وات لێ بێ ژیانێک ژیانت پەرتەوازە ببێ خۆت بۆ کۆ نەبێتەوە تێکی بە شتێکی معەیەنەوە بیگری. هەسکی ژیان خۆشی تیا نەماوە، زوو سترێس ببی، زوو هەڵبچی، خەوت تێک بچێت، لە کاتی ناگونجاوە بخەوی، ئەمە هەمووی ئەوبا بەرەو ئەوەی کە ئایا کە تۆ کەسێکی خەمۆکی یان خەمۆک نیت. بۆیە لەم حاڵەتانە پێویستە وەکو گەنجێک سەردان بکەی. بەڵام لە چ کاتێکا تۆ لێی بترسی؟ ئەگەر لە عایلەکەتانا کەسێک هەبێ بە تەمەنێکی گەنجی تووشی نەخۆشی ئەلزەهایمەر بووبێ یان نیشانەی ترت هەیە تۆ مەسەلەن لایەکی لەشت سڕە بێ چاوت کز بووە گوێت کز بووە یا وەکو نیشانەی دیاری هەیە نیشانەی دیار دیاری تر هەبێ کە پێمان بڵێ بە نەخۆشی ترە وەکو نەخۆشی ڕەقبوونی دەمارەکان ئەگونجێ کەسەکە memory زۆر زۆر خراپ ببێ یا ئەگونجێ کەسێک التهابی مێشکی بێ وەرەمێ لە سەریا بێ وە گونجێ نەخۆشیێکی تری عەزووی هەبێ کە خۆی هەستی پێ نەکردبێ لە پڕەکا وەزنی دابەزێ لە پڕەکا وەزنی سەرەکەی هۆرمۆناتێکی بە جۆرە جۆرەکان تێکەچێ هەموو ئەمانە وا لێکا تۆ بچی وا سەردانی پزیشکێ بکەی کە بڵێ ئایا بۆ بەم گەنجیە من وام لێهاتوو لەسەرو هەموویانەوە ئەگەر بەشەکانی تری domain ەکانی تریشت بەرکەوت یانی بەس memory نەبوو موشکیلەکە تۆ مەسەلەن کەسەکە سێرەکەی ئەڵێ من خەریکی قسەشم بیرەچێتەوە یعنی یانە کەسی تر هەیە بۆیە لەم حاڵەتانە پێویستە زۆر سەردان یان شتێکی معەن نییە بڵێم وەڵامە لیستێکە لیستەکە زۆر درێژە بۆیە لە هەموو کاتێکا گەر بچی بۆ لای پزیشکی ڕەنگە زۆر باشتر یارمەتی بە. لە زۆرینەی ئەو کەسانەی کە لەوانەیە سەردانی بەڕێزتیان کردبێت یان ئێمە لێرە و لەوێ بیبینین چ بابەتێک زۆر زەقە بۆ لەبیرچوونەوە واتە کەسەکان زیاتر گلەییان لە چ بابەتێک هەیە و زۆرینەی خەڵکیش بۆ کۆڵێن بەو دەردەوە ناڵێنن. یعنی هۆکارەکەی چیە؟ شتێکی تایبەت هەیە بۆ نمونە کەسەکان زۆرینەیان هەمان گرفتیان هەبێ؟ خەمۆکی و کەمی ڤیتامین دی و ڤیتامین بی 12 لە هەمویانە شتێکی شایعە و بەڕ لە پلەی دووەمیشا غودە کێشەی موشکیلەی غودەیان هەبێ. زۆر باشە دکتۆر بێگومان خواردنیش وەبزانم بابەتێکی گرنگە بۆ مێشک بۆ تایبەتیش زۆر ئاماژە بە گوێزەکەن گوێز بەڵێ گوێزیش زۆر ئاماژەی پێکەن بەڵام پرسیار لەسەر خواردن و وهروە پەیوەندی ڕاستەوخۆشی بەسەر مێشک و دەماری و بەتایبەتیش بۆ بابەتی لە بیرچوونەوە کۆمەڵێک پرسیاری زۆرن بەڵام ئێستا کۆناو بڕێک وەرەگرین و بەردەوام بین لەگەڵتان فەرموو. ئەزیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆر ڕزگار هاتوینەتە لای شێف ئەحمەد بزانین خواردنەکانی بە کوێ گەیشتوە شێف گیان ماندوو نەبی. زۆر سپاس ئەکەم. بە کوێ گەیشت؟ وەڵا ئیشەڵا لە ئاخیرای. لە ئاخیرای. ئەرە وەڵا. زۆر باشە دکتۆر دووبارە سڵاوە لێبێ. سپاس. ئینجا لەم بەشەیا پێم خۆشە باس لە خواردن بکەین تەنها گوێز باشە بۆ مێشکی ئێمە یان خواردنی تر زۆر ئێمە گوێز زۆر باشە. بەنسبەت خواردنەوە بۆ لەگەڵ زاکیرەیە کۆمەڵێک بحوسات هەیە یەکێک لەوانە ئەڵێن Mediterranean diet Mediterranean diet چیە ئەوەیە کە ئینسان خوو با بە ناوکی شتەکان بە تایبەتی بۆ من گوێزەمە بایەمە بۆ چەرەساتە ناوکی کوولەکەیە بڕوا وایە گونجێ ئەمە زاکیرەی بەشەر باشتر بکە هەرچەند ئەمە سەیسەم شتەلان نەسەلمێنراوە هیچ کام لەمانە و بە شێوەیەکی گشتی خواردن ئەو خواردنانەی کە باشن بۆ زاکیرە ماسی لەسەروو هەموویانەوەیە لەگەڵ یا سەوزەواتەکان و لە میوەکانە ئەوانەی کە تۆز شایع ئەوەی کە ڤیتامین ئی تیابێ لەگەڵ A لەگەڵ B one و B six و B 12 تۆ مەسەلەن لە لێرەیا گوێزەرمان هەیە زیاتر چی و چی ئەگەر بە بینەرەکانمان بڵێی؟ گوێزەرمان هەیە بڕۆکلیمان هەیە لە میوەکانی ترا میوەیەکی موعەیەنی وا ئەگەر باس کرابێ ئەڤۆکادۆ لە هەموان زیاتر باس کراوە. ئەڤۆکادۆ زیاتر لە هەموان باس کراوە و ڤیتامین سیش هەنێک کەس بڕوایان هەیە ئەڵێن نەگونجێ چەند ئەمە بەڵگەکانی لە پشتی ئەمەوە زۆر وازح نین لەبەروی کە هۆکارەکانی خراپ بوونی زاکیرە یەک هۆکار و دوو هۆکار نییە بۆیە زۆر زەحمەتە بەحس لەسەر ئەمە بکەی. باشە ئەکرێ من ئێستا ئەم گرفتەم هەبێت بەڵام نەچم بۆ لای پزیشک؟ خۆم بڕۆمە نێو دەرمانخانەیەک و بڵێم شتێکم بەرێ کە تۆزێک زاکیرەم هەڵەکە لەمەوە دەست پێکا خەڵک وا تێگا بە خواردنی حەبێک خەمۆکیەکەی چاکەبێ یا خەوەکەی باشەبێ یا وەکو زاکیرەکەی باشەبێ یا زاکیرەکەی بەقوەت هیچ شتێکان لەمانە نیە سە مارکێتینێکی زۆر لە بازاڕێ هەنێ مەواتێ وەکو جینکۆ بیلۆبا ئەم نوعە شتانە بە شێوەیەکی قەتعی ڕەت کراوەتەوە کە هیچ ئیسفادەیەکی نیە. لایەزال لەلایەن پزیشکەکانیشەوە نووسرێت و لە سەیدەلەکانیش وەکو خۆڵ ئەدرێ بە خەڵک و بێ ئەوەی ئیسفادەیەکیشی هەبێ. ئێمە گەر شتێک ببێ بە بەڵگە ئەبێ بحوساتی زۆر بە قوەتی لەسەر بێ. هیچ کام لەمانە تا ئێستا ئەوەی کە لەسەر جینکۆ بیلۆبا کە مادەیەکە بۆیە ناوی هێنم وازحە و بینەرەکانیش ڕەنگە زۆر کەس بیستبێتی تا ئێستا یەک بەحس کراوە کە ئەویش زۆر زۆر بەحسەکە گومانی لەسەرە چی بەحسی تر کراوە هەمووی negative بووە یانی هیچ ئیسفادەیەکی وایان نەدۆزیوەتەوە. بۆیە لەسەروو هەموو شتێکەوەیە تۆ ژیانێکی تەندروست بۆ تۆ مهمە. ڕیازەکردن بە تایبەتی ڕۆیشتن لەگەڵ aerobic exercise، وازهێنان لە جگەرە و مەشروب، ئەوم کە بیر چوو لێیا باسی بکەم، بە تایبەتی مەشروب یەکێکە لەوانەی کە ڕاستەوخۆ وا کا زاکیرەی ئێمە زۆر زۆر خراپ بێ. چونکە شوێنێکمان هەیە لە مێشکا پێ وترێ hippocampus و amygdala و neocortex کە ئەمانە memory ئێمەی تیا خەزن ئەبێ، بیزات کحول لەویا ئیشەکا. کحول وا ئەکا ئیتر وردە وردە ئەم کەسانە زاکیرەیان بێتە دوا تا وای لێ حاڵەتێکمان تێ دروست دەبێ پێ وترێ Wernicke Korsakoff syndrome ی پێڵێن تەنانەت زاکیرەی پێشووتریشمان ئێمە لە بیر ئەچێتەوە چونکە وەکوو ئەزانین هەموو زۆری ئەو نەخۆشیانەی کە هەمانە کە پێیان ئەوترێ neurodegenerative disease ەکان ئەلزایمەر لە ناویانایە ئەغلەبیان لە ئەوەڵەوە تۆ نەخۆشەکە شتی تازەی بۆ خەزن ناکرێ پێ وترێ anterograde amnesia ی پێڵێن کە حاڵەتەکە زۆر زۆر خراپە بێ وا لێ کۆنەکانیشی بیر ئەچێتەوە. بۆیە ئەوەی کە کۆنت بیر بچێتەوە زۆر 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 خراپە بەڵام وەکو ئەوی تۆ نابوو ترسێ ئا وەکو ئەوی تۆ نابوو ترسێم چونکە تۆ پێشەکە و کێشەی نییە ئێستا یانی تۆ توانی ڕۆژانە شت لەبەر کەی ژیانی ڕۆژانەت مەزبووتە ئەزانی سیارەکە لە کوێ داناوە ناشێ ناشێ ئەوەشێ خراپ بێ شێف زۆر جار هەیە چینە گەراجەکەش بینێ دۆزیتەوە. ئەبێ بۆی کۆنترۆڵەکەوە بیدۆزینەوە. ئەخر زەرورە ئێمە لەبەروی مەشغەڵەتمان زۆرە زەرورە تۆ کە سەیارەکەت نەنا گرفتێ مەشغەڵەتی زۆریان هەیە مەشغەڵەتێکی زۆرە زۆر خەزنیش نەکەن لە مێشکیانە. تۆ کە چوویتەتە گەراجەکەوە تەنانەت تەرکیز دیقەتی ئەوەت نەیاوە سەیارەکەت لە کوێ ڕاگرتووە ئێمە مانای ئەوتۆ نابێت لۆمەی مێشکی خۆت بکەی کە ئەمەی بیر کەیتەوە تۆ پێت نەوتووە من لێیا داناوم ئێمە چەند جارێ من ئەچینە مارکێتێک یا ئەچیتە شوێنێک ژمارەی لەسەرە من یەکسەر سێرێکی ئەکەم ئەڵێم ئەیە بۆی بیر ئیتر لەبەری ناکەم لە چ سەفێکە بەس ئەیەکەم لەبەر کردووە ئێ تۆ ئەوە ناکەی دوای چۆن بیرە بکەیتەوە بۆ لۆمەی خۆتەکەی وانە زۆر باشە شێف ئەحمەد باسی هاوڕێیەکت کرد کە پیتزا سووتێنە ئەرە وەڵا جا باسی خۆت بکەین فەرموو خۆت هیچ کێشەیەکت نییە شتی بیر نا ناچێتەوە باشم تا باشی؟ ڕادەیەک ئا تا باشە ڕادەیەک ئێستا شێف ئەڵێ زۆر باشم تا ڕادەیەک ئێ زۆر چاک ئەکرێ ئەکرێت سەرکەوتوو تا بێ. بیرەوەری تا چەنی بیر مابێت ئاساییە دکتۆر؟ بیرەوەری ئێمە مەفروزە لە ئەوەڵی مناڵیمانەوە یانی لە سەروو شەش ساڵی بۆ حەوت ساڵیەوە هەنێ بیرەوەری هەیە هەر بمێنێت. تۆ مەسەن ئەو بە تایبەتی ئەو بیرەوەرانەی کە عاتفیەن ئێمە زۆر تیای engage بووین جا ئیتر ئەزیەتێکمان خواردووە یا وەکو خۆشیەکی زۆرمان لێوە بینیوە. چونکە زانی ئێمە بەشی پێشەوەی مێشک کە کە ئیحساسی بەشەری تیا هەیە و بڕێک لە memory ش ئێمە لێوە وەریەگرین. بۆیە هەر memory یەک ئێمە لەگەڵیا بە ئیحساسەوە وەریبگرین ئەم bond انە زۆر زۆر بەهێزترە و زۆر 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 بە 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 درەنگیش ئەڕوا بۆچی لەبەروی هەچ کاتێک بیر لەمە ئەکەینەوە ئەم bond انە بە قوتە ئەوەی کە باسم کرد جارێک تر بە قوتە بێتەوە بۆیە گەر بتەوێت زاکیرەیەکی باش هەبێت کە شتت لەبەر کرد شەوانە کە چوویتە سەر جێگە بیر لەو شتانە بکەرەوە کە لەبەرت کردووە هەر ئەو بیرکردنەوە جارێکی تر ئەو neuron انە fire ئەکاتەوە بە یەکەوە نووسێنێتەوە ئەنجا جارێکی تر تۆ کە ئەخەویتەوە بەسەریا ئەیخاتە ئەو شوێنەوە کە ئەبێ بە long term memory. ئەو شتانەی کە گرنگن بۆ ئەوەی کە ئێمە لە زاکیرە و لە بیرمانا بمێنێتەوە. ئەتوانی هیچ پرسیارێکت نییە؟ هەرچەنە زەحمەتترینە. نەوەڵا. ئەوە زۆر زۆر قورسە چونکە ناخۆشترین شت ئەوەیە شتێکت لەبەرە مڕاجەعەی کەیتەوە. ئەوە زۆر ناخۆشە. ناخۆشترین شت ئەوەیە چونکە مرۆڤ بە سیفەتی ئەوەی دایمە حەز دەکات شتی تازە فێر بێ. وا هەست دەکات لە شتە تازەکەیا ئەتوانێ ئەو مۆتعەیە وەرگرێ بەس وا ئێستا هەر نییە. لەسەر قسەکانی تۆوە بیرم لە خواردن بۆ نمونە دروستکردن کردەوە. بۆ نمونە شێف کە پێڵی ستێک لەوانەیە ئێستا لە ڕێستۆرانتێکە بەم شێوەیە نەبێ لەوانەیە بە دەیانی تر با بڵێین داو دەرمانی لە بەردەستا بێ بەڵام لەبەرەوەی ئەوەنە دووبارەی کردوتەوە وەنیە دکتۆر یەکسەر هەمان شتەکە کامە بۆ کامە ئەبێت و ئەوانە ئەمە بۆ بە procedure memory بۆ ئەوە ڕێک بۆ بە بۆ ئەو memory ە کۆنی کە ئەگەر خوا نەخواستە سبەینێ تووشی هینیش ببێ زۆر درەنگ ئەمەیانی لەبیر دەچێتەوە. تووشی ئەو زەهانە زۆر درەنگ ئەمەی ڕۆژانە زۆر دووبارەیەکەینەوە ئەوە شتێکی تر پێویستی بە زاکیرەی نامێنێ. پێویستی بۆ نامێنێ ئێمە جوهدێکی تیا بکەین خۆی یەکسەر یەتەوە خەیاڵمان یەکسەر زانین دەبێت چی وەکو ساقی و مەلەکە وایە وەکو ساقی و وەکو جگەرە وایە تۆ جگەرەی داگیرسێنی یەکەم جار جگەرەکانی ئەم بڵێین بابەتانە هی چەند خواردنە لەبەرە ئەوە هەواڵێکی خۆشە بۆ تۆ لای دکتۆرەوە نیە؟ وەڵای بە بژاردن نا بەڵام چەند یعنی ڕاستی نازانم زۆرە. 50 60 نەوە خواردن زیاتریش. زیاترە بێت. دکتۆرەکەی ئەمانە هەمووی بۆ ماوەی بۆ نمونە 20 ساڵی تر 30 ساڵی تر هەمووی بەم شێوەیە هەر بەڵێ ئەمێنێتەوە. دەزانی چۆن دەروونخانە سا کە من نەچمە سەر شتەکە ڕێک شتەکانی هەمووی کە پێویست یەتەوە بیرم یعنی پێویست ناکە بڵێم ئەمە چی پێویست بوو چی پێویست نەبوو هەشە ئێستا زۆربەی خەڵک شێفەکان هەیە بەڕاستی دەفتەری هەیە کتێبی هەیە یعنی شتی گەورەک جانتای پێکە چێ بۆ سەر ئیش شتەکانی زۆر بیر نەماوە لە ئەینوسێتەوانێ. ئەو هاوکاران مەڵێ گەر پێداویستی بەرنامەشی بوێت شتێکی بیر ناچێ یەکسەر هەمووی بە یەک message بە یەک جار یانی ئەگەیەنێت. ڕاست ڕاست. خۆی بە خۆی زاکیرێکی باشی وانە ئەوە هەر خۆی لەوانەیە لە زاکیرێکی باشی وەکوڵێن لە ئەساسەوە وابێت دکتۆر. کەواتە وێ بڵێین هەمیشە تەندروست باش بوو خۆزگەمان بە خۆش بێ. زۆر سپاس ئینجا زۆر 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 سپاس بۆ ئەو خوانە جوانەش ئەگەر قاپ و کەوچکمان بە بێت سەرچاو خراپ نییە ئێستا. لەگەڵ دکتۆرە تامی خواردنەکان کەین. دکتۆر لێرەوە چی بە بینەران ئەڵێیت بۆ ئەم بابەتە بۆ بابەتی لەبیرچوونەوە یاخود ئەگەر گرفتێکی لەم شێوە هەبوو لە چ حاڵەتێکان نەترسن؟ کۆمەڵێک ڕێنمایی زۆر زۆر گشتی هەیە خەوتان ڕێککەنەوە هەتا ئەتوانن ئیجتیماعی بن لەگەڵ خەڵکا کەسی کەسی داخراو مەبن هەتا ئەتوانن شتەک ئەو شتەکان بە شێوازی جیاواز فێر بن خوو بەرە مۆسیقا تۆ مەسەلەن ئەچیتە شوێنێک با خەیاڵ لای ئەوە بێ ئەو شتە چۆن دروست کراوە چۆن ئەکرێ من ئەوە بکەمەوە یا بیکەمەوە هەموو ئەم شتانەی کە یەتە ناو مێشکمانەوە وا ئەکا چەند بەشێکی مێشکمان هەر هەمووی بەیەکەوە connection کا بۆیە زۆر ئێمە درەنگتر تووشی نەخۆشیەکانی لەبیرچوونەوە و خڵەفان و ئەم نەوعانە بین خەوتان ڕێبکەنەوە و دوور بکەونەوە لە سترێس بەتایبەتی ئێمە سترێس بەتایبەتی لە موجتەمەعی ئێمە سترێس خۆمان بۆ خۆمان دروست ناکەی خەڵک بۆمان دروست دەکات جا بۆیە ئەبێ ئەگەر کەسێک سترێسێ بۆ دروست دەکات بیوەستێنە پێویست بۆ ناکا یعنی ئێمە یەک مشکلەمانێ ناتوانین بڵێین نا یعنی زۆر گەورەترین مشکلەی تاکی کورد دەوێ ناتوانێ بڵێ نا بڵێ نا بۆ ئەو کەسەی کە سترێست بۆ دروست دەکات. بۆی کە مێشکە هیلاک نەبێ. بۆی کە مێشکە هیلاک نەکا. باشە ژیانێکی تەندروست ڕیازەیەکی زۆر زۆر باش بە تایبەتی ئایرۆبیک ئەگەر ناتوانی هیچ شتێکەی بە پێ بڕۆ بۆ دەوام یا بە پێ وەرەوە لەگەڵیشا خوو بەرە ئەو خواردنانەی کە سەحین و وەکو خواردنی ماسی و بابەتانەی باسمان کرد. ئینجا فەرموو تامی خواردنەکانی شێف ئەحمەدیش بکە. هەرچەندە من زۆرینەی خواردنەکان کە ئامادەیە کە خواردوومە. دەست خۆش بە. چۆنە جامێکی جیاوازە؟ زۆر بەتامە. ئەو خەردەل و وەبزانم سۆسە بەڵێ زۆر تایبەت بوو بۆی. زۆر زۆریش. دەسەکانە خۆش بێ شێف گیان. سەرە خۆش بێ. ماندوو نەبی. سپاستانەکەم لەگەڵ ئێوەیە. دەست خۆش بێ. زۆر تایبەت بوو. عافێتە بێ. دکتۆر سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانت و بۆ هیوایم کە هیچ کەس تووشی ئەو حاڵەتە نەبێت کە هیچ شتێکی بیر نەمێنێ وەکو شێف بن تەواوی ڕەچەتی خواردنەکان و هەموو پێکهاتەکانیش بەردەوام لەناو بڵێم بیر و هزریانە بمێنێتەوە سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانت. زۆر سوپاس بۆ میوانداریت زۆر خۆشحاڵ بووم ڕێز و سڵاوم هەیە بۆ هەموو بینەرانی کوردسات بەتایبەتی بەرنامەی سێوی سەوز. دووبارە بەخێر بێن سوپاس بۆ ئێوە ماندوو نەبن. زۆر سوپاس ئەکەم. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزیم ئێوارێشمان پێشکەش کردن تا بێ گەیشتنەوەیەکی تر تەندروست باش بن ماڵتان راوەزان بێ و خواتان لەگەڵ بێ.